افسر و پیشمرگەکانی هێزی پیشمرگا با اسلحه قارمانیتی و خۆنەویسی و فرمانده دکن لا روبروبونوی تیرۆشسانی داعشو و نبردیانی لا دەشتایەکانی گەرمەسێر تۆماری کرد. شهیدی فرمانده کەمالی حاجی ئاغا لا ماوەی 37 ساڵی تەمەنی پێشمەرگایەتیدا وێڕای چەندین جار برینداربوونی بەردەوام بووە لە پاراستنی خاکی کوردستان، بەڵام لە 22 ئابی 2014دا لە کاتی ڕزگارکردنەوەی بەرزایەکانی جلەولە لە شەڕێکی دەستەویەخە و پڕ لە قارەمانێتیدا شەهید کرا و گەیشتە کاروانی پرسەروەری شەهیدان. لە ساڵیادی شەهیدی فەرماندە لیوا کەمال حاجی ئاغا هاوڕیان و هاوسەنگەری باس لە ڕۆڵی بەرچاوی شەهیدی فەرماندە دەکەن کە هەمیشە لە سەنگەرەکاندا بووە و دڵسۆزانە بەرگری لە خاکی پیرۆزی کوردستان کردووە. فەرماندەکانی پێشمەرگەش بەڵێن نوێ دەکەنەوە کە ئەوانش گیانی خۆیان بکەنە فیدای خاکی پیرۆزی کوردستان و نەیەڵن تیرۆریستانی داعش خاکی کوردستان ببەزێنن. کەسایەتی کی ناوچەی باڵەکایەتی بوو، کەسایەتی کی ناسراوی ناو هێزی پێشمەرگەی کوردستان بوو، بە تایبەتی لە ساڵی پارەوە لە دەی شەشەوە کە ماهاتووینە ناوچەی لە سنووری دابڕێنراوەکان، ناوچە دابڕێنراوەکان، ئەو پیاوە وەکو فەرماندەی یەکەی 122 ئەوە هەمیشە لە سەنگەرەکانی پێشەوە ئەوە وەکو کەسێکی خۆنەویست دیار بوو. دیارە لەو مهمەی لەو چالاکیی کە شەهید کەمالی تێدا شەهید بوو، چالاکیەکی زۆر بە ئەهمیەتی و مهم بوو. ئەو شوێنێک کە شەهید کەمالی تێدا شەهید بوو شوێنێکی زۆر ستراتیژی بوو. بەرزایەکانی تبچ و جەلەولە و بایزە، گوندەکانی بایزە بۆ دەشتی حەمرین، ئەو بەرزایانە لەو هجومەدا لە هجومی لە هێرشی پێشمەرگە و پەلاماری پێشمەرگەدا ئازاد کرا. هەر ئەوڕۆ ساڵێک تێپەڕدەوێت بەسەر شەهیدی فەرماندە، شهید بودن شهیدی فرمانده لیوا کمالی حاجی آقا دا بوی سه روز نوازش با شهید کمال و سردم شهیدان کوستان دادن ویرین و خلچی داقوق و کرکوک و دورو بدی اکدار کینو که نالین پی پیسی تیرورستان بیتن او خاچ پیروز کلستان. هێزەکانی پێشمەرگەش لە ئێستادا لەو سنورە جێگیر بوون و سەنگەرەکانیان تۆکمە و بەهێز کردووە و بەڵێن دووپا دەکەنەوە کە تەواوکەری ڕێبازە پیرۆزەکەی شەهید لیوا کەمال حاجی ئاغا بن و خوێندکارێکی بە وەفای قوتابخانەکەی مام جەلال و یەکێتی نیشتمانی کوردستان بن. بەڵێن دووپا دەکەینەوە بۆ شەهیدی فەرماندە شەهید کەمال حاجی. بەڕاستی قوتابخانەیەکی پێشمەرگایەتی بوو، پیاوێکی بەهیمەت و بەجەرگ بوو. بەڕاستی هەرچەند بەحسی بکەین هەر کەمە بۆ شەهید کەمال حاجی، سەری ڕێز و نەواز دادەنوێنین بۆ هەموو شەهیدەکانی هەر چوار پارچەی کوردستان. منیش وەکو پێشمەرگەیەک و باقی پێشمەرگەکانی ئەو ناوچەیە بەڵێن دووپا دەکەینەوە تا دڵۆپی خوێن لە بەرگری دامین لە پێناوی ئەم خاکە پیرۆزە. شتی 2014 شەهید بوو کاکە کەمالی فەرماندە، هەڵۆکەی قەندیل جوامێرەکەی گەرمیان، گیانی خۆی بەخشی بە خاکی کوردستان. بامێژوو بینووسی ئەم سەروەری و داستانە گەورەیە کە ڕۆڵەکانی یەکێتی نیشتیمانی کوردستان، ڕۆڵەکانی هەڤاڵی بەڕێز مام جەلال گیانی خۆیان بەخت دەکەن لەڕێی ئەم کورد و کوردستانە. شەهیدی فەرماندە لیوا کەمال حاجی ئاغا لە ساڵی 1956 لە ناوچەی چۆمان لەدایک بووە و لە ساڵی 1978 بۆتە پێشمەرگە و لە ژیانی پێشمەرگایەتیشدا پێنج جار بە سەختی بریندار بووە و لە ساڵی 2005 بۆتە فەرماندەی لیوای 122 بتوێن تا بڕواری 22/8/2014 لە کاتی کۆنترۆڵکردنەوەی بەرزایەکانی جەلەولە و لە شەڕێکی قورزدا شەهید بوو و گەیشتە کاروانی نەمران. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، سەنگەرەکانی بەرگری هێزی پێشمەرگا. هێزی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگری